خۆشەویستانم سڵاوی خۆی گەورەتانە بێت گەڕام لەتانە چالنجەکانی هەفتانەی فۆرتنایت. لەو ڤیددیۆیدا چالنجی هەفتەی یازدەمین وانێ شاڵە بێت و هەمووی تەواو دەکەن یازدە هەفتەی چالنجەکانی فۆرتنایتتان و دادەنە بێت سیزن 6. هیوادارم کورە کۆمنتکەن، لایککەن، شێریکەن، زەمە عادبا پێتان برم یەک کۆمنت زۆر شتی دەگۆڕیتن، ڤیددیۆکەمان ئەکتیڤتر دەکاتن. تەبعاً لایکیشکەن ئەوە زیاتریش، بەس کۆمنتش کەم نییە، باشە پێتان کەم نەبێت. و ڕاستە لیڤڵ 100 مارەدا سکیت باتڵ پاسمان هەموو وەرگرتی، بەس بە جددی هەر پێویست و لەوانەیە هەندە کەسان لیڤڵیان کەم بی و ئەو ستایلم زۆر پێجوان بوو تارانای بەس ئیتارانام پێجوان بوو لە لیڤڵ 160 لۆتان دەبتەوە. دەبینن ڕەساسی نییە، ئەو مۆرە شتێکەر بووە لەگەری لێرانە بەس ڕەساسی نەوانە مۆریان لەگە تێکەر نەبووە، بەس لەو لایە ڕازیش مۆری لەگە تێکەر بوو لەگە ڕەساسیەکەی ئا پشتی ئەو شتانەی واروەها سپایڕش دەبینن بەزەمن ئیل لە ئەوم پێجوان بوو لە لیڤڵ 160 لۆدان دەبتەوە. باشە لەبیرتانە چی لایککەن، کۆمنتکەن، شێرکەن، با دەست پێ بکەین. خۆشەویستان ئەو چاوەجا دەرێ لە ماوەی یەک دەقەی بە سەرعی خۆت فول شیلد بکەی، ئازادەیەکن ئەو تراکانە زۆر بە ئاسانی فول شیلد. ئەو ئێستا دەبیتن تاو ببیتن سەماعەت دیتان چالنجەکەمان خلاصش کرد بەس تاخیر خلاص بوو، ئەوە گەمەکە خۆی وایە بەخۆی تاخیر دەبیتن. باشە هیچ کێشە نیە، بەس لە لووتکردنی و لە گەمەی چاوەڕێ بنیان بەس لەوە چالنجی هاتنە ناو تیم ڕمپلیش بڕەک چاوەڕێکەن بەخۆی چالنجەکە کۆتایی پێدێت. باشە ئاستنە چالنجی دووەم. خۆشویستان ئەو چالنجە دەبیست سێ باندجی لە خۆماندەین لە کراگی کلیفسین ڕێک دێنە ئێرانە ئەو کارەکتەرەی لێە باندژی دەفرۆشیتن و میتکیتش دەفرۆشی زارۆە میتکیتی دەداتێ زارۆی باندژ دەداتێ زەگەنەتان دیتەوە ئەو دێستا باندژی داینێ گەمە کاتم میتکیتی دامێ ئەگە میتکیتی دانێ لە خۆتانە ناو زۆنی لە دووگەڕن لەناو ماپی. باشە کرۆ لە عیولێ دوو بابچینەوە نەفسی شت ئەوزارە ئیش خۆی کرد بۆ زانێ دەماعات ئەو بەس چاڵنجەکەی دیمان درنگ تاخیر بوو بابچینە چاڵنجی سێم دەماعات ئەو چاڵنجەمان لە لەیزی لێکە لەکن ئەو کارەکتەرەی. باشە لەرە دەبیتن گۆڵی سەرفکەین لەکنی ئەزەمەس دەکەین سیلێ عش لێ دەکڕین زان چاوەنجەکەمان کۆتای پێدێ کۆتای پێیان لۆ گەمەش لۆ شۆڕش زۆر خۆشە زەما دە پیستۆڵە ئاگەم نی نەبووە پیستۆڵی لەواتیە زۆر بە قۆتە لە نزیکیشە باشە دامجیش زۆر دەبا نەما واچنە چاڵنجی چوارەم جەماعەت ئەو چاڵنجەشمان هەر چەندە کردم لە ئێرانە تەمەشام کرد دای بوومێ جەماعەت پاشان کە چاڵنجەکەم کرد هاتمە سەر نەشی گوت بوو تەواو بوو چاڵنجەکەشە دیار نەما پێشی نەگوتم چاڵنجەکە تەواو وەل عاصل چاڵنجەکە چیە دەبی لە دووری 25 مەتر کیلە چی بکەی ئەنگۆ بەخۆتان ئەوانەی کردتان ئەومە چاڵنجە لە ئاخیری چ ماوە ئەی بکەن و هەر چەندەیان نووسراشە باسی 25 مەتری دەکا لە دووری 25 مەتری دەبی لە عیبە چ بکوژ ێزە بە تیرکان دەیکوژن بەسی لە عتاکەی دەکوژن ئەو بە دری خۆتانە. باشە هاچنە چاڵنجی دەهات. خۆشەویستان ئەوەشەوە گەممان خلاص کرد. باشە گۆتی چێ گۆتی یەک دەقە بابچینە سەری ئەها پلەی دیفرنت گەیم مۆدز لە سێ گەیم مۆدی گەمەی بکەن کە گەیشتی ئەو چاڵنجەی. باشە چاڵنجی چارەم لە سۆڵۆی گەمەی بکە بڕۆناو سۆڵۆی بڕۆناو دیۆی بڕۆناو سکووا دیانتریۆس مهم بچێ ناو سێ مۆدی هەر کە چاڵنجەکە ئەسا یەکسەر وەرە دەرێکە لەگە نیشتنەوەت
یەکسەر لێ فوتکە بخۆم بڕام نەدەکردەوە بیری بووە خۆت بکوشت بە قدیم بە ئێستا یەکسەر حساب دەبیت زانم لە ئەگە کە شتەکە تەنافۆڕانە دەشتی قبول ناکە خۆشەویستان ئەو چالنجەشمان دەرێ ڤیزیتی چەند شوێنێکی بکەم نێرە مەرژە سێ شوێنە باشە لە خۆتان تێک مەدەن وەرنە ئێرانە ڕاست حساب دەبیتن بەس دەی سەردان دەکەی باشە ئەوە یەک دیارە سێ دەمات دە باشە باوچینە شوێنەکانی دیش لەگەڕمان بن ئەو شوێنی وەکو گوتم ئێرانەیە ئەیجنسی قەدیم دەمات شوێنەکە جمان ئێرێ ڤیزیتی ئێری دەکەی تەنیشت ڕێک تەنیشت کاتیە سەماعات ئاسینە شوێنەکەی دی سەماعات شوێنەکەی دیشمان ڕێک لە ڕێی تا ڕێی وەرنە خوارەکە پشتەوەی تێوزە ئێرانە نەکەمە خوارێ ئێ پێشێک بنیشنەوە دەبی چاڵنجەکە تەواو بین ئەوە خلاص دەماعات ئاسینە چاڵنجی دەهات خۆشەویستانم ئەو چاڵنجەشمان دەی بچینە بەرزترین چیا لە فۆرتنایت ئەویش ئەو کریستاڵی دەکەینەوە باشە هەرەوەم دەیە 24000 ئەکسپی لە چێندەرە ڕێک لە خوارەوەی کاتیە بەرزترین چیا ڕێک لە لووتکەیە باشە ئاسینە چاڵنجی دەهات شوێستان ئەو چاڵنجەمان هەر چەندەی ویکی نییە بەس دەبی خلاصی بکەین باشە چکە بەشکم لێرانە بڕاتم چاڵنجەکانمان ئیپیکەکان بزر بن لەوە چاڵنجی سیزن ئافتی باوانە بزر بن دیار نەمێنین باشە چاڵنجی ئەو تەلەسکۆ بەمانە هەیە چارگۆشەی لەکن ڕادەگری یەکسەر چا دەبێ حازر دەبی لە چێندەرە ئەلێرەینە باشە خوارەوەی کاتی تەنیشت ئەو دوورگەی ڕێ خوارەوەی کاتی ئێرانە باشە باچینە شوێنی دووەم شوێنی دووەم ڕێی تا ڕەوە ڕێک ئەو سەرگردەیە باشە بابچینە هێندەش جەماعەت ئێر شوێنی دووەم باشە بەچ پێم گوتن ڕێی تا ڕەو ڕێک ئێرانە ڕێک لەسەر ئەو دوورگەی دوورگە ئەو چیا بەفرەی ڕێی تا ڕەوەیە چیا نیە گردە دوربینەکەش ڕێک ڕووی لە ڕێی تالیە چارگۆشە ئەوش دووەمان کۆتای پێینە باچینە سێم خۆشویستانم شوێنی سێمیشمان ئەلێرە تەنیشت کراکی باشە کراکی ئەوە تا ئێرە تەنیشتیتی ڕێک ئەلێرەیە هیچ قۆرس نییە باشە ئەوە سێ سارەمیشمان لە چێندەرە ئەلێرەیە ئەو تۆ و نەفرەشە بزانم لەوی چێ غەڵەت نەبوو ئەلێرانەیە باشە بابچین جەماعەت ئەوەش شوێنەکەی دی باشە جەماعەت ئەگە بەبێ بڵبی دەی 20 بڵدی ئاسنت پێ بیتم باشە ئێستام بڵم پێنە بوو چوم لێرە گەڕام سکە لەو لایە بە بڵدی هات مێرەیسم پێنمە باشە بابچینە شوێنەکەی دیمان شوێنەکەی دیشمان ئەلێرەیە بابچین خۆشویستان ئەوە تە کۆتا دانا لەگە زۆنی 24 ئەکسپی 24000 وەکو دیتتان جەماعەت ئەلێرەینە باشە تەنیشت سویتی ڕێزی لەسەرەوە ئێو خانەی سەرسەرەوە ئێو گردی باشە ماچینە چاڵنج دەهات خۆشەویستان ئەو کۆپتەری دەبینن خۆشەویستان لەکن ئەو کۆپتەری هەندە قسە شتی دەکا غەڵەت نەبوو چارگشتی دا دەگرن ئەو چاڵنجەکەمان خلاص کرد چی دەرێ
وزم على ديزاين سبارت بس سبارت ببنوري آسماني شا ولوي أم لهوالا كان باسي بنوري آسماني نكر زين شتك كوا تاو رون نبيتو نا يعني آني رونش ده كانوا بزاني نعزان رون كانوا سكاش شتك هتا يستبا تاو رون نبيتو زم على لوي هتا نيتن بنوري آسماني فورنايت شبه خوش تشوا ناداتن را أقام لي بنوري آسماني ديتن أوش بنوري آسماني أو كوبتريان خصي تخواري لو استطاصت تأكيد من هل صندوق سيخوما بس اشتكى ديارة باشا اوش كوتا تشالنج بزماعات هيو ادارم كبدل تام ببيت ولا بيريش تانسي شيرو لايك و كومنت و متاتي بعد اشكن باشا تاك فيديو اشتكى والسلام عليكم خاطان لقا